ئەوە تانکردکەکە ئەنگۆ ئەوە دەشت نەبوو دەزانی؟ هەدی تۆمان دەشتە حەرانێ؟ حەران گەرمە تۆمان ئاگر دوباری سەرمە ئێ وەڵاهی ئەوە ئاگر باران نەبوو ئەوە ئاگر باران بوو ئێ جیان نازانم بەڕای تو غروریەت یاخود بڵێن لەخۆبایی بوون لە بەرامبەر گۆرانی بێژەکان یاخود گۆرانی بێژەکان بەرامبەر بە بینەرانیان ئەو پێشتر بوو باشتر دەبینی ئەو پێشتر بوو بە شتێکی باشی دەبینی یعنی وەڵاهی تێکەڵ بوون لەگەڵ زانی کوە جێگرەکان گۆرانی بێژ هونەر یعنی فان بەڕای من کۆت و زنجیر و عەسابە و سکرێتی و ئەو شتەی ناوێت وەکو ڕێی شەخسی خۆم هونەرمەند دەبی لە ناو هەموو جومگەکانی ژیان بیت جوان ئەمن ئەوها دەیبینم دوای و خۆ گەورەکردن و تەکەبڕیش بە زل و خودایە یعنی هونەریش پیشەیە وەک هەر پیشە قۆی هونەر هەر لە بۆ خەڵکە کێ وەبێرنا گۆرانی بێژەکە لە بۆ خۆی جاران پێشتر کابرا گۆرانی بێژ بوو هونەرمەند کەم بوو کلیپە چی دەکرد دەچوو مانگێک لە تورکیا خۆی کردەکرد لۆوی تەواو بوو هونەرمەند نەبوو بەس ئێستا ئەمن وە بکەم داون دەبم سەد گەنجیتکە دێت هونەر دەبی دایم بەردەوامی هەبیت و نابی تەکەبڕیش هەبیت یعنی لە بەر چ مەسەلەن ئەم گۆرانی دەڵێم لۆ یعنی خۆ گەورەکردنی لە من ئەمن وەک خاکم هەر پیستیشم ڕەنجی خاکم ناو لە شتیوام نیە بەس بڵێن شەڕ پێفرۆشتنە دەت تاکیدم دەزانم کە شەڕ بە من نافرۆشت یانیش ناتوانم کڕیار نیم کڕیار نیم کاتە فرۆشت باشە باشەڕەکەت پێ بفرۆشم ئێستا لەبەر ئینارەك دانیشتینە کە دەسووتێن لە گەرمان دەگەم لە تودا کەوا تو چاکەتت لەبەر کرد گوتم تۆزە ئەمە قەمیسەکم لەبەر ئەمە هەرچی نەدەگەمان پێ ناکە هیچ نەگۆڕێنیە ئەتو ئەگەر ستێسی گەرماتە شتەکی دێ بە زۆر من نۆرماڵم بەخۆتە نا تەواوە گەرتێت تەواوە والله عافية عزيزي جواب كتاب رستي ما بس نبي يا برين دارم كيت برين دار يا يمدن عالم إيه توابيكا بابا قراني إذا أي خيال عالم كاكا كرينج باب قرينه ولا يقراني إيش ديكا برهم يتازا ياخد برهم إيش يكون هم قراني كان منو يعني حتى أقراني زور لما جيتان ليبوا بس بەشێوەیەکی نوێ دەبی بڵێینەوە یعنی زۆریش حەزم لێ نییە هەر فۆلکلۆر و هەرەوە کەواتە وابچینە گۆرانی ڕێگان نوێ بوو هاوار نوێ بوو شتێکی دیژمان نوێ دانایە ئەو جارە دەماژریانی یاخود دڵمان خۆش دەکەین وەڵاهی زانی دانیشتنەکە خۆشە با جارێ بڕە سلۆ بڕۆین ئەو هاشتی ئەو ستایلی بەرنامەکەمان وایە نیە شتێکیکەڵاوبی نابێ گۆرانیەکی خۆش هەیە میلۆدیەکەی تورکیە مامۆستا زاهر عومەر گوتیتی و ئیزنیشم لێ وەرگرتە یعنی کە بڵێم و گوتیشی بڵێ یعنی گۆرانیەکە خۆشە من حەزم لێ بوو لۆی متمانی تیابه ملا دنیا بود دبم وفادار توش عشقم بما و ما با خیانت کن با خوش و استیمان پر لا وفا بی سوزو بزایی متمانی تیابه ملا دنیا بود دبم وفادار توش عشقم بما و ما با خیانت کن جانو
یاو بکسم آلم دنیایا کس باوری او طلم نیا بو خونده گریم جینم تنیایا دلیم نیسوتن او به وفایا تنیاو بکسم آلم دنیایا کس باوری او طلم نیا بو خونده گریم جینم تنیایا بتولیم نیستا، او به وفاین. وادلی بردم نخوشی جیان بدلی کردم استجد نامم لانه و آزاره آخر و زمان هر لحیانه با خوشم ایستی من بر لوا فابه سوزو بزاییم مطمان ایتیابه من لدنیا بودم وفادر توج عشقم ببام ما بخیانت کرد با خوشم ایستی من بر لوا فابه سوزو بزاییم مطمئن ایتیابه من لدنیا بودم وفادر توج عشقم ببام ما بخیانت کرد حجی قربان حجی محتاج یاری وید گود نا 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 الله یار مرا انصاف بکه وید گو آسان که بیت یار ناب حجی راس رونه راس خبر ده حجی عمریت نکی مش هفتی فرعی بشتره هجی وکی چاته من آره زونه راز خبرده حجی عمرته نکم الحفتی جی شتمیته دا نماید رانجی فرعی بشتره هجی وکی چاته من بشتره اجي وكي جار تمام حلال حلال بيد خوش بحجي